لەناو وەرزەکانی ساڵدا پایزی هەورامان دەبێتە جێگەی ژوانی گەشتیاران و بە ڕێژەیەکی بەرچاو سەردانی دەکەن. ئێستا پلەکانی گەرما دابەزیون، بەهار لە خواردنگەی وەردەگا خواردنە کوردەوارییەکان ئامادە دەکات. لێرە چونکە ساردە خاستەن ئیمڕۆ زۆر سارد بوو باران بوو ئەوەی کە هاتووە کەوتومانە بڵێین سەرو پێمانێ ترخێنێ گەنمە کوتاوە زۆر خۆش بوە بەلایەوە جۆتی با گەرم بمەوە تخوارم بۆ تێکە با بیخۆم چکە ساردە بۆیە تر ئەمە هەموو ڕۆژێ ئەم خواردنانەمان هەیە. باشە ئەمانە زەحمەتی هەیە ئامادەکردنیان؟ وەڵای ئەرێوەڵا هەیەتی خاستەن سەرو پێکە چکە من بە گیپە ئەیکەم هەم بە برنجیش بە جیا لێمناوە چکە هیوا هەیە گیپەکە ناخوات برنج و بڵێی سەرو پێکە ئاخوا. جوانی سروشتی هەورامان لە وەرزی پایزدا وەک گەشتیاران دەڵێن پەلکێشی چرکاندنی وێنەیەکی جوان و یادگاری کردوون، دەشڵێن لەم وەرزەدا هەورامان تایبەتمەندی خۆی هەیە. بە سەفرە هاتین بۆ هەڵەبجە لە ڕێگاشەوە هاتین بۆ هەورامان شوێنێکی خۆشە پێمان خۆش بوو هەر بێین سەرێکی بین خۆشمان مامۆستاین لە پێنجوێن دەوامەکەین بەڵام خەڵکی سلێمانین ئێمە یەین ساڵانە بۆ بیارە و سەردانی ناوچە کوێستانەکانی کوردستان زۆرەکەین بە تایبەتی هەورامان و تەوێڵە و بیارە و ئاوێسەر و پێنجوێن و زۆر شوێنی کەش دەچین ساڵانە بەس شوێنی ئێرە بۆ ئێمە زۆر زۆر تایبەتە بەڕاستی چونکە سەوزایەکی زۆر خەڵکێکی بەڕێز و میوان دۆست و ینی حەزکەر بە خەڵکی بیانی و خەڵکی بڵێین دەرەوەی ناوچەکە و دوکان و بازاڕێکی تقریبا توانم بڵێم کراوە و خۆش مەشرەب لەگەڵ خەڵکەکە ینی بەڕاستی ڕۆژانە کە ئێمە بێنین. لە هەولێرەوە هاتوین جەوێکی زۆر خۆش هەیە جەوێکی فێنک و خۆش هەیە و هەروە گەڵاکان هەموو زەرد بوونە لەگەر هاوڕێیانمان چەند وێنەیەکمان لەسەر شاخەکە چرکاند بۆ یادگاری. باشە خواردنەکان چۆنن ئەو خواردنانەی کە لێرەن خواردنە کوردەواریەکان؟ خواردنە کوردەواریەکان زۆر خۆش بوو خواردمان خاستەن برنجی خڕیان هەیە زۆر خۆش بوو لەگەر قەرەقەرمانیشمان خوارد. بەشێک لەو گەشتیارانەی کە سەردانی هەورامان دەکەن، لەگەڵ خۆیانا گوێز و هەنجیر و کاکڵەی گوێز و مێوژ و بەهێ و چەند خواردنێکی وشککراوە لەگەڵ خۆیاندا دەبەن، هاوکات وەک فرۆشیارەکان دەڵێن، ئەو بەرهەمانەی کە لە هاویندا لە هەورامان هەبوون، لە ئێستادا ئامادە کراون بۆ وەرزی زستان و دەیدەن بەو گەشتیارانەی کە سەردانی ناوچەکە دەکەن. ئێمە لە پایزانا خۆمان بە خوشتمانە ئینجا دوکانیشمان لێرە حالیان ئەم دوکانی کوڕەکی خۆمە ئیتر کەشتمان ئەو خواردنانە کە خورێت وەکو هەنجیر و وەکو گوێز و وەکو کاکڵە وەکو هەنار ئەوانەمان بۆیەت سەرفی ئەکەین گەشتیاران زۆر کەس ڕوومان تێکەن بە دیاری شدەمن بۆ بەرەو خوار. هەورامان ناوچەیەکی گەشتیارییە و دەکەوێتە پارێزگای هەڵەبجەوە، ناوچەیەکی گەشتیاری هەمەچەشنەیە، وەک گەشتیاری ئایینی و سروشتی و پزیشکی و مێژوویی، ساڵانە و لە وەرزەکانی بەهار و هاوین و پایز و زستانیش گەشتیارێکی زۆر سەردانی دەکەن. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەورامان.